سڵاو هاوڕێیانی خۆشەویست هیوادارم باش و تەندروست بن خۆشحاڵم لە ڤیدیۆیەکی نوێ هاتمەوە لاتان بۆ پێشنیارکردنی یەکێکی تر لە زنجیرە زۆر زۆر نایابەکان زنجیرەیەکی کۆریم دەستنیشان کردووە کە بەڕاستی زنجیرەکە شایەنی بینینە ئەویش Vigilante کە بەمانەی پاسەوانیش دێتن ئەگەر کورتێکی باسکەین لە سەرەتا دواتر قسەی خۆم دەربارەی زنجیرەکە بۆ ئێوەی خۆشەویست باس دەکەم کورتەی چیرۆکەکان خوێنکارێک لە بەشی ئەکادیمیای پۆلیس دەخوێنێت بۆی ئەو غەدر و ناحەقیەی کە لە سەردەمی منداڵی لە خێزانەکەی و بەتایبەت لە داکی کراوە جۆرە بیرکردنەوەیەک دەربارەی تۆڵەکردنەوە لە ناخی ئەو کەسە لەگەڵ گەورەبوونی گەشە دەکاتن ئەوەش دوای ئەوەی کە دوای ئەو ناحەقی کە بەرامبەریان کراوە بەرامبەر بە خێزانەکەی کراوە کەچی لە دادگا هیچ مافێکیان وەرنەگرتووە وەکو خێزانی قوربانی، هەر بۆیە وەک تۆڵەسێنێکی بێ بەزەیی دادوەرێکی مەدەنی دەگەڕێتەوە بۆ ڕاوکردنی هەموو ئەو تاوانبارانەی کە بە هۆکاری نادیار لەلایەن دادگاوە ئازاد دەکرێن دەردەچن کەچی پاشان بێباکانە و ئازادانە دەسوڕێنەوە لەلایەن دادگاوە بە هۆکاری جۆراوجۆر دەبەخشرێن لە کارە قێزەونەکانیان سزا نادرێن بە هۆکاری جۆراوجۆر و هۆکاری نادیار و بە پاڵپشتی هەندێک کەس بۆ تاوانبارەکان کە ئەوەش دەبێتە هۆی خواردنی مافی قوربانیەکان. جا هەموو ئەمانە هۆکاری سەرەکین و لە پاڵ ئەوەش کە ئەو غەدرەی کە لە خێزانەکەی خۆی کراوە ئەوانە هۆکارن بۆ ئەوەی کارەکتەرە سەرەکیەکەمان یاخود دادوەرە مەدەنیەکە یان تۆڵەسێنە بێ بەزەیەکە دوو ژیان بژی ژیانێکی ئاسایی و یاسایی و لەگەڵ ژیانێکی تر کە ژیانێکی تۆڕە و تۆڵەسێنە کە ژیانێکی نائاسایی و نایاساییە دەژیتن بۆی هەم درێژە بە ژیانی خۆی بدا لەلایەک و هەمیش ڕووەکەی تری دەتوانین بڵێن کەسایەتەکەمان دوو ڕووی هەیە ڕوویەک ژیانی ئاسایی خۆی دەژیت و ڕووی دووەم تەرخان کراوە بۆ تۆڵەکردن و ڕاونانی هەموو ئەو تاوانبارانەی کە دادگا بە هۆکارێک لە هۆکارەکان لە دادگا لە تاوانەکانیان لە کارە قێزەونەکانیان خۆش بۆ و ئازادی کردوون ئەوانیش وەکو کەسێکی ئازاد و بێباکانە دەسوڕێنەوە بەبێ ئەوەی هەست بە گوناح بکەن یاخود باجی ئەو تاوانانە بدەن کە بەرامبەر بە خێزانە یان کەسە قوربانیەکان کردویانە بۆیە دەبینین کارەکتەرەکەمان لەبەر ئەوەی ژیانێک بداتەوە خۆی و هەمیش تۆڵەی ئەوانە بکاتەوە کە قوربانین دوو ژیان دەژیتن. ئەو زنجیرەش زنجیرەیەکی کۆریە وەکو زنجیرە کۆریەکانی تر کە بەڕاستی سەرنجراکەش و شایانی بینینە کە تا ئێستا یەک وەرزی لێ دەرچووە یەک وەرزی هەشت ئاڵلقەیی کە ناوەڕۆکی چیرۆکەکەی لە نێو بازنەی تۆڵەسێنێکی مەدەنی و و خانمە میدیاکارێکی جەربەزە دەسوڕێتەوە. کارێکێک لەو دوو کەسایەتیە، لەو دوو کارەکتەرە، لەو دوو کەسە هەوڵ دەدات بە ڕێگا و ستایلی خۆی یاسا بەسەر هەڵاتوو ئازادکراوەکان بسەپێنێت. تۆڵە بە مانایەکی تۆڵە لەو کەسە خراپەکارانە بکاتەوە کە دادگە بە هۆکارێک هۆکارێکی جۆراوجۆر هۆکارێکی نادیار خۆتان گەر بینەری بن لە من تێدەگەن ئەو تاوانبارانەی ئازاد کردووە بەبێ ئەوەی باجی کارەکانیان بدەن زنجیرێکی بەڕاستی چیرۆکێکی جوان چیرۆکێکی سەرنجڕاکێش کە پڕە لە ڕووداوی جۆراوجۆر و نایاب و و ئاڵۆز کە بەڕاستی شایەنی بینینە وا لە بینەر دەکات بەدیا زنجیرەکەوە ئاڵوودە بێت چونکە دەرێنەر وای کردووە بینەر بە ئاسانی تێکەڵ بە کەشی نێو زنجیرەکە بێت کەوەش یەکێکە لە خاڵە زۆر زۆر بەهێزەکان فیلم زنجیرەکە وا لە بینەر بکەن ئاسان تێکەڵ بە ڕووداوەکان بێت و ئاڵوودەی بێت و بە ئاسانی نەتوانین دەست بەرداری بێت و بێزار نەبێت لە سەرەتاوە تاکو کۆتایی ئەمەش یەکێکە لەو زنجیرانەی کە بەڕاستی شایانی بینینە بۆیە بۆ ئەوی خۆشەویستم پێشنیار کرد تاوەکو بینەری بن و چێژ لەو زنجیرە کۆریە وەربگرن ئەگەر قسە بینەری زنجیرەکە بووی سەرنجی خۆ لە comment بنووسەوە ئەگەر بینەریشی نەبوویت بۆ تۆی خۆشەویستی پێشنیار دەکەم کە یەکێکە لە زنجیرە زۆر زۆر باشەکان و هەموو شتێکی زنجیرەکە بەلای منەوە سەرنجڕاکێش و ئاراستەکردنی چیرۆکەکەی و دیالۆگەکان و کۆی چیرۆکەکە بە شێوەیەکی گشتی زۆر زۆر باشە سەرنجراکێشە و بەچێژە پڕە لە مانای جوان و واتای جوان تا زنجیرەیەکی تر تا فیلمێکی تر دێمۆلاتان هەر لە خۆشیدا بن ئاسوودە بن.